مامۆستا جەلال محەمەد مستەفا کوردییا کە لە تەمەنی 72 ساڵیدا کۆچی دوایی کردووە بە ڕێزیان بێگومان خاوەنی چەندین شعری زۆر جوانە لە ساڵی 1949 لەدایک بووە لە شاری سلێمانی و هەروەها خاوەنی چەندین دیوانی شعری وەکو ڕمودەی خاکە بەڵێ بێگومان هەروەکو تۆ ئاماژەت پێکرد بەداخوو بەژارێکی زۆرەوە ئەمڕۆ مامۆستا جەلال محەمەد مستەفا لە تەمەنی 72 ساڵیدا کۆچی دوایی کرد زۆرێک لە بەرهەمەکانی بەرهەمی زۆر بە پێز و بەرهەمی جوانن و خاوەنی چەندین شعری زۆر سەرنج ڕاکێشا وەکو هاوکارم ڕێناز باسی کرد دیوانە شعری ڕمودەی خاک یەکێکە لە دیوانە شعرە زۆر جوانەکانی ڕۆژی دووشەممە 5/7/2021 شاعیر و نووسەری کورد مامۆستا جەلال محەمەد مستەفا کوردی لە تەمەنی 72 ساڵیدا بە نەخۆشی کۆچی دوایی کرد مامۆستا جەلال لە ساڵی 1949 لە شاری سلێمانی لەدایک بوو خاوەنی دیوانە شعری ڕمودەی خاکە